دایکم و بابم لە 26 ڕەزبەری 1336 پێکەوە ئیزدواجیان کرد. 1957. بەڵێ، ئەمن 1961 ڕاست لەو مێژوویە هەر لەدایک بووم لە دێی زەمبیل. بەڵێ، جەنابت لە دێی زەمبیل لەدایک بووی، زەمبیلی نزیک بۆکان. بەڵێ. پاشان شێخی زەمبیل بۆ خۆی نێوی مەحتابی لەسەر من دانا. بەڵێ. خوشکی سەیزادە مەهتاب. بەڵێ. خوای لێ خۆش بێ، خوا عەفوی بکا، فەوت دەکا هەر ئەوێ شێوێ من بە دونیا نێوی ئەو لەسەر من دابێ. بەڵێ. بەڵام کا حەسەنم پێی خۆش بوو نێوم ئارەزوو بێ. بەڵێ. لەبەر خاتری ئیدی جەنابی شێخ نێوی منیان هەر لە نێو. لە نێو هەویە و ناسنامەکەت مەهتابی. مەهتابە وەلی. لە ماڵت ئارەزوو ئارەزوو. بەڵێ. پاشان ساکاری خوشکیشم دیسان کاک حەسەنم پێی خۆش بوو نێوی ساکار بێ، بەڵام لەو سەردەمە ناسنامەی ناسنامەیان بە نێوی کوردی نەدەدا، واکە دایکم نەیان دەدا، بۆیە نێوی مەهنازیان دانا کە دەگەڵ نێوی من کە مەهتابە، بەڵام ساکار بانگیان کردو ساکار، بۆیە هەردوو کچی نێوی نێو ناسنامەکەی مەهنازە. بەڵێ ئاوە. و ئەوەش بڵێ کە ئیدی حەسەن زیرەک هەر دوو کچی هەیە و هەر دوو کچەکەشی لە مێدیاخانی زەندیە. ئەڵبەتە دوو کچی هەیە، شوکر بۆ خودا دوو دانە نەتیجەی لفەودوانە دوغلوشی هەیە، ئاریا و کارینا، کە بە تایبەت بەڵێ ئاریام زۆر خۆش دەوێت، چون زۆر سیمای وەکو کا حەسەنم دەچێت. بیرەوەریەک لە کاتی گۆرانی کوتنی باوکت ئەگەر دەتوانی بگێڕیەوە بۆ ئێمە. فەقەت من چون کاک ئازاد زۆر منداڵ بووم وەختی گۆرانی و شتی زەبت دەکرد، تۆمار دەکرد، بەڵام ئەو سەردەمەی کە نەخۆش بوو ماوەیەک من بەلای بووم، خەڵکی دەهاتن پێیان خۆش بوو گۆرانیان بۆ بخوێنێ، هەرە گۆرانی هەوری لار و ئەوانە کە ئەسقەزا دەیانکوت لەو بوومەلەرزەیەش کە هات خەڵکی زۆر دایان ناوە، زۆریان حەتا کلیپ و شتیشیان لەسەر دروست کردووە، هێمایەکیان دروست کردووە کە یانی کا حەسەن ئەوە دادەنیشێ بۆ ئەو موسیبەتەی پێش هاتوو، بۆ کارەساتە ئەوە دەخوێنێ، ئەرێ هەر ئاوە زۆرتر ئەوەم بە بیر دێ کە دەیخوێن. تەمەنت چەند بوو کە باوکت کۆچی دایک؟ ساڵم. چونکە من پێم وام بیستووە کە ساڵی 1354 وایە؟ نا 51. 51 کە دەبێتە 72، 1972 کۆچی دوایی کرد. بەخێرهاتنی ئەو خوشکە بەڕێزەمان ئەکەین خاتوو ئارەزوو یا خاتوو مەهتاب، هیوای سەرکەوتنی بۆ ئەخوازین و من پرسیارێکی تایبەتم بەرامبەر ئەو خوشکە بەڕێزەمان نییە، لەبەرئەوەی خۆی باسی ژیانی خۆی و جۆری کارەکانی کرد و کارەکانیشی لەبەرچاوە و هەموو لایەکمان ئەزانین. وەلی شتێکە دایکم هەمیشە باسی دەکرد، چون هەمووان دەڵێن کوڕی بووە بابم یا نا، باوجودی کە ئارەزووی چەندین و چەند ساڵی بوو وەختی من لەدایک بووم دەبینێ کچم، ئەسڵەن زۆرتر پێی خۆش بوو. کە گۆرانی مەهتاب مەزەداریش ئەوی بۆ من خوێندبوو، خونچەی دڵەکەم ئارەزوو. بەڵێ ئەو دوو گۆرانیەی بۆ جەنابت وتووە. ساکاریش بەڵێ ساکاریش کە دەبینێ کچە، یانی دایکم دەڵێ یەک لە تایبەتمەندیەکانی بابت ئەوە بوو کە هەرگیز ناڕەحەت نەبوو لەوەی کە مەسەلەن باوجێکە پیاوی قەدیمی بوو. بەڵێ. دیارە پیاوی قەدیمی هەموو وەلی.